ئەمڕۆ لەسەر ناوی ژنانی گەنجی تێکۆشەر و گەنجانی وڵاتپارێز هەستاین بە ئەنجامدانی چالاکییەک بۆ هەڵوێست دەربڕین. وەک ئەزانن ئەمڕۆ 23 ساڵ تێ ئەپەڕێ بەسەر گۆشەگیرکردن یاخود پلانگێڕی نێودەوڵەتی سەر ڕێبەر ئاپۆ. ئێمەش بۆ ئەو مەبەستە هەستابووین بە ڕێکخستنی ڕێپێوانێک، بەڵام بەداخەوە کە هەر لە سەرەتاوە ئاسایش هاتن ڕێگریان لێکردین، لە کاتێکا ئێمە پێشتر پێمان وتوون کە ئامانجمانەوەیە یاخود مەبەستمانە کە ڕێپێوانێکی بەم شێوەیە ئەنجام بەین لە سەهۆڵەکە و بۆ باخی گشتی بە شێوازێکی هێمنانە، بەڵام ئەوان هەر لە سەرەتاوە هاتن ڕێگریان لێکردین، پێیان وتین پێویستە بڵاوە بکەین و لاچین لەویا. لە کاتی مناقەشە و ئەوەی کە ئێمە پێیان وتین باشە هاوڕێکانمان کۆبوونەوە پێیان ئەڵێین ئەچینە پارکی ئازادی درێژە بە چالاکیەکەمان دەدەین، بەڵام هێرشیان کردە سەرمان، دوو گەنجی ئێمەیان برد خستیانە ناو سیارە، بەداخەوە بە شێوازێکی زۆر دڕندانە مامەڵەیان لەگەڵا کردن، بە شەق و بە بۆکس و بە چەکەکانیان هێرشیان کردە سەریان، لێیاندان، دەموچاوی ئەوان هەموو بریندار بووە، لە کاتێکا ئەوان گەنجێکن تەنها بۆ ئەوە هاتوونەتە سەر شەقام تا هەڵوێستی خۆیان دەربڕن بە شێوازێکی ئازادانە، بەڵام بەداخەوە لێرە ئازادی ڕادەربڕین بوونی نییە، لە کاتێکا ئاسایش ئەبوو بەلایەوە ئاسایی بێ کە ئێمە چالاکیەکی بەو جۆرە ئەنجام بدەین بە شێوازێکی هێمنانە هەڵوێستی خۆمان دەرەبڕین، بەڵام وا دیارە ئاسایش بۆوە دروست نەبووە کە پارێزگاری لە هاوڵاتیانی ئەم وڵاتە بکا، بەڵکو بە پێچەوانەوە بۆوە دروست بووە کە ئێمە سەرکوت بکەن، گەنجانی ئێمە بگرن و بیانخەنە زیندانەکانەوە. تا ئێستا چەند ئەندامی ئێوە گیراوە، مامەڵەی هێزە ئەمنییەکان چۆن بوو لەگەڵ ئێوە، تا ئێستا وەکو ئامار لای ئێوە هەبێت چەند گەنج دەستگیر کراوە لە ژن و لە پیاویش؟ تا ئێستا ئەوەی بینیومانە ئاگادارین چوار گەنجی ئێمە دەستگیر کراون، وەک ئاماژەشم پێکرد یەکێکیان زۆر بە خراپی لێیان داوە بە کۆمەڵێک کەسەوە، یانی بە کە جلی ئاسایشیان لەبەرا بووە، زۆر زۆر بە خراپی مامەڵەیان لەگەڵا کرد کە ئێمە لێرە ئیدانەی ئەو هێرشە ئەکەین، ئیدانەی ئەوە ئەکەین کە بەو شێوازە دڕندانە لەو گەنجانەی ئێمەیان دا و ئەیانخەنە ناو زیندانەوە. ئێستا یانی بەس تا ئێستاش ئەو گەنجانەمان بێ سەروشوێنین، واتە نازانین بەرەو کوێ براون یاخود بە چ شێوازێک مامەڵەیان لەگەڵا ئەکرێ. داوا ئەکەین بە زووترین کات ئازادیان بکەن لەبەر ئەوەی ئەوان هیچ سەرپێچییەکیان نەکردووە یاخود هیچ جۆرە کارێکی نایاساییان نەکردووە کە بەو شێوازە مامەڵەیان لەگەڵا بکرێت.